سڵاوتان لێبێ، ئەم کاتە و هەموو کاتێکتان باش. لە تەوەرەی ئەمڕۆماندا باس لە چوار یاری ئەکەین بۆ ماسولکەی شان، بۆ ئەوانەی کە ئازاریان هەیە لە ماسولکەی شانیانە یاخود ئەوەتا ئەیانەوێ ماسولکەی شانیان پەرە پێ بەن و باشتری بکەن. یەکەم تەمرینمان تەبعەن ئەمە ئەگەر لە هۆڵا بووی ئەتوانی بەم dumbbells ە ئەنجامی بەی، ئەگەر لە هۆڵیشا نەبوویت لە ماڵەوە بووی ئەتوانی بەو دەبە ئاوە ئەنجامی بەی، هیچ فەرقێکی وایان نییە. یەکەم تەمرینمان یەک dumbbells یاخود ئەو دەبە ئاوە ئەگری بە دەستەوانێ، دەستت بەم شێوازە دائەنێی، ئەبێ ئەنیشک و شانت گۆشەی 90ی دروست کردبێ، بە هێواشی دەست دەهێنی بۆ خوارەوانێ ئەیبەیتەوە بۆ سەرەوە، دەست دەهێنی بۆ خوارەوانێ ئەیبەیتەوە بۆ سەرەوە. تەبعەن ئەمە سێ set ی لێ ئەکەی دەتکراری، کە ئەم قۆڵە تەواو کرد دیتە سەر قۆڵەکەی کەیانت بۆ خوارەوە بۆ سەرەوە. ئەم شێوازی یاریکردنە پێویست دەکا دەستت گۆشەی 90 بێ، دەستت کە ئەهێنیتەوە بۆ خوارەوە نابێ هێزەکە لەسەر مەچەکت بێ، بە هێزی مەچەکت ئەو دەبە ئاوە ناگری، بە هێزی شانت ئەیگری. مەچەکت داناوە بەس بۆ تەوازنی دەستت، ئەبێ هەموو تەرکیزەکەت لەسەر شانت بێ. دەست خۆش، زۆر باش. تەمرینێکی کەمان هەیە نەشر جانبی کە بۆ بەشی لای شانە، بۆ بەشی دەرەوەی شان بەم شێوازە ئەنجامەیرێ. زۆر بە هێواشی، نابێت زۆر پەلی تیا بکەیت یاخود زۆر بەرزی کەیتەوانێ. ئەم شێوازی یاریکردنە لە کاتی هێنانە خوارەوەیە نابێ بەر خۆت کەوێت و یاخود ئەم حەرەکەی لەگەڵا بکەیت، ئەبێ خۆت هەر ڕێک بیت، دەستت تا ڕێکی شانت، زیاتر بەرزی ناکەیتەوانێ. بەردەوام بن. دەست خۆش. بەم شێوازە دەستت نابێ ئەنیشکت دەست خۆش نابێ ئاوا ڕێک بێ، ئەبێ ئەنیشکت ئەم نوشتانەوە بەسیتەی تیا بێت و لە کاتی بەرزکردنەوەیە بە مەچەک بەرزی ناکەیتەوە، ئەم حەرەکەیە نابێ بە قۆڵت بکەیت، پێویستەکە مەچەک و ئەنیشک و شانت بە تەواوەتی ڕێکی یەک بێ بۆی هەموو زەختەکە لەسەر بەشی لای شانت بێ. زۆر باشە دەست خۆش. تەمرینێکی کەمان هەیە پێڵین نەشر ئەمامی مطرەقە، دەستت بەم شێوەیە دانانیت، پێویستەکە dumbbells ەکان یاخود دەبە ئاوەکە بە ڕێکی بگریت، ئەیهێنیت بۆ پێشەوە، زۆر بە هێواشی دایەگریتەوە، دووبارە بەرزیەکەیتەوە، عەینەن لە نەشر جانبیەکەیا وتمان ئەم حەرەکانە نابێ هەبێ، هەموو یاریەکەت لێ تێگەیا و ئەزێت بە پشتت دەگەیەنێ، دەستت ڕێک بەرزەکەیتەوە، زیاتر بەرزی ناکەیتەوە تا ڕێکی شان، بە هێواشی یەیهێنیتەوە بۆ لای کەمەرت. دەست خۆش زۆر تەواو. لەمەیانە وەکو نەشر جانبیەکە نیە، پێویست ناکا ئەنیشکت بە نوشتاوەیی بەرز کەیتەوە، پێویستەکە ئەنیشکت تەواو ڕێک بێ، بەرزی کەرەوە. دەست خۆش، هەردوو قۆڵەکە بەیەکەوە بەو شێوازە. ئەمیش عەینەن شت، نابێ مەچەکت لە کاتی بەرزکردنەوەی ئەم حەرەکەی پێ بکەی، یاخود مەچەکت سوڕانێکی تیابێ بیەنی بۆ خوارەوە یاخود بیەنی بۆ ناوە، پێویستەکە مەچەکت تەواو ڕێک بێ لەگەڵ شانتا. زۆر باش، دەست خۆش. ئەم تەمرینە بۆ بەشی پێشەوەی شانە، لە ڕۆژێکا سێ set ی لێ بکەی 12 تکراری عەیبی نییە. یاریەک ئەکەین بۆ بەشی پشتەوەی شان نەشر منحنی مطرقە، بەم شێوازە ئەنجامەیرێ. باش، ئەم یاریە پێویستەکە پشتت کاژێکیان ئاوە سوڕێ. دەست خۆش. نابێ پشتت بە هیچ شێوەیەک کۆبوونەوەی تیابێ، ڕێکاییەکی تەواوەتی لە پشتەوە لە لای فەقەرەی ملتەوە تاوەکو ئەخیرەن فەقەرەی پشتت هەیە، سەیری ئەو ڕێکاییەکەن. بە هیچ جۆرێک نابێ ئەم نەوعە کۆبوونەوەیە هەبێ لە پشتا، ئەبێ تەواو پشتت ڕێک بێ، لە کاتی بەرز کردنەوەیا تۆزێ خۆت بنوشتێنەرۆ، ئەنیشکت تەواو ئەهێنی بۆ پێشەوە. داست خۆش. تەواو ئەنیشکت دێنی بۆ پێشەوە، کە ئەنیشکت هێنا بۆ پێشەوە ئەم ڕێک بوونە تەواوەتیە نابێ هەبێ، لەم ڕێک بوونە تەواوەتیە بەشی دەرەوەی biceps یاخود triceps ت ئەجوڵێنێ. داست خۆش. زۆر تەواوە، ئەنیشکت تا ئەتوانی بێ فرەی بۆ پێشەوە. زۆر تەواوە، دەست خۆش. بە هیوای ئەوەی سوودمان پێ گەیاندبێتن، هەر شاد بن.